وەکو خۆم کە ئەو فترەی کە لە خزمەتیا بووم بەڕاستی نەک من زۆربەی زۆری گۆرانی بێژەکان و زیسیانەکان سوودیان لە تاقە و توانا و ئینرژی و زانستی موزیکی ئەو زاتە وەرگرتووە بەڕاستی زۆر زۆر گۆرانی بێژ و مزیسیان لەم شارە و لە زۆر شوێنی کوردستان ئەتوانم بەڵام قەرزارباری ئەو هۆزان سەرحەدن بەڕاستی بەزیتر ئەو بێوەفاییە کە هەیە من ناتوانم وەکۆی کە جەنابەت باسیەکەی ئەبرێت تۆ لەو هونەرمەندانە خۆیان بپرسی لە هەر بەڕێزێکە ئەو ئیسیفادەی پێگەیاندووە ئەو ئیستا بڵین باسی ناکە اینجا بەڵام یەک شت هەیە من بڕوام وایە ئەو کارەکانی زیندون کارەکانی گەواهیدەری ئەوەن کە پێویستیشی بەوە نییە بڕوان ناکەم پێویستی بەوە بێ هیچ کاتێک یەکەم لە ئێمە قسەی لەسەر بکەین چونکە ئەو بۆ خۆی ئەنسکلۆپیدیایەک بوو یعنی بەڕاستی موسوعەیەکی گەورە بوو ئەتوانم بڵێم بۆ زۆر بەی دنیا ئەتوانم بڵم چونکە هەندێک لە ئیشەکانی لە لۆکاڵی و ئەو شتانە چوو بۆ دەرەوە ینی بەڕاستیەوەش معلومی جەنابتانە کۆمەڵێکیشی زۆر زۆر ینی نازانم چۆن وەسفی بکەم ئیشەکانی جیهانی بوون ئەتوانم بڵم شاکار بوون کۆمەڵە ئیشی موزیکی باشی کردبوو یعنی بەڕاستی لەگەڵ کۆمەڵک هونەرمەندی زۆر دیاری دنیا کاری کردبوو بەڵام من ئەوەندەی کە وەکو خۆم بەرکەوتم هەبوو لەگەڵ یا پیاوێکی زۆر جوان بوو پیاوێک بوو بەڕاستی پڕپڕ بوو لە دڵسۆزی یعنی زۆربەی کات برادران شاهیدن ینی بانگی زۆربەی ژەنەرەکانە کرد وەرە ئەو شتاتان فێر بکەم ینی بەڕاستی من ئیستە پەشیمانم کە وەرە با فێری ئەمێری تەمبۆر سازت بکەم ینی بەڕاستی من ئامێری نایم لەوە خۆشویست بە حەقەت ینی ئیسەکە ئەتوانم بڵم ناڵم بەخۆم ناڵم ژەنیار بەڵام شتێکی لێزانم بەڵام بەڕاستی لەوە خۆشمویست نایەکی زۆر باشی لێە خەڵکە وازان هەواڵ ساعت عازف تەمبور بیان عازف ساز بووە نا زۆربەی ئامێرەکانی ئەژەن بەڕاستی سەرەتام دروستبوونی ئەم گروپە لە ساڵی 2013 دروست بوو لەسەر ناوی هەڤاڵی تێکۆشەر و هونەرمەندی شۆڕژێر و شەهید هۆزان سەرحەد دروست بوو ئەم گروپە هەدەفی ئەوە بوو کە خەباتی شەی سەرحەد درێژە پێبات واتە شەی سەرحەد تام دەقێ مایەچەنا زانکۆچەنا پەیمانگە لە دەستی ئەو پیاوە دروستە بوو ئێمەش ویستمان درێژە پێدەری خەباتی ئەو شۆڕژێرە بین شەی سەرحەد ئەو وەختێک کە لە باشووری کورسا بوو زۆر هونەرمەندی پێگەیاند چوو لە ڕبواری موزیکچی لە بواری گۆرانی وتن و هەموو لایەنەکانی هونەری بەڵام بەداخەوە زۆربەی ئەو هونەرمەندانی کە تەلەبەی شەی سەرحەد مندا ئەم دەقەیە هیچ خۆیان لە ڕێبازی شەی سەرحەد دروخستۆتەوە وەکو تا ئەم تەقەیەش هیچ سپاس و بێزانی چەند بۆ نەکردو و هیچ شتێکیشان تا ئەم دەقەی بۆ ڕێبازەکەی نەکردو یار بەبێت تۆ ماڵم وێرانە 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 کوردستان وێڵاتی خۆمانە چەند جوان